دەستان خۆش بێ پرۆژەکەتان زۆر جوانە. پرۆژەکەتان زۆر جوانە. هەروەها هەموویان سوڕەتی سوجدە. هەموویم لەبەرە. دایکم و باوکم. بسم الله الرحمن الرحیم. ئەلیف لام میم. چەند پیتێ لە سەرەتایان دێ لە سوڕەتەکانی قورئاندا هاتن ژمارەیان چواردە پیدا. نەوەی کەوتەکانی زانی عەرەبی بۆ سەلمادنی ئیعجاز و مەزنی و گریکی قورئان کە لە توانی هیچ گەزدانیە بۆ پیتانە کتێبێکی ئاوا بێوێنە دابنێ. بەڕادەیەک هەتا گەرگورەی ئادەمیزاد و جن کۆبنەوە بۆ مەبەستە بەگومان ناتوان. هەروەها چەند دەهانەی تریشی تێدایە. زانەکان لە هەندێکی دواون هەندێکی شیان و تویانە هەر خوداخۆی زانایە بەنهێنی ئەو بيتانا. تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين داب زانيام قرآن للام برو قال جيان يانوا هج قمان تدانيا أم يقولون افترى بل هو الحق من ربك لتنذر قوما نا أتاهم من نبي من قبلك لألهم يحتو قدال الناسان دلي محمد أم قراني خلبصوا نخيروانيا بل قرآن حق راسو للام برو قال تنيدا بوي قومه زي بدار كدو كبشتو بدار خير كامبو ناتوا تارجي هداة إيمان بجنبر